ماوەی دوو ساڵ دەبێ بیستکرێکاری گوندی میلقاسمی سەر بە شارەدی سەرقەڵای سەر بە شارەشەی کفری لەلایەن کۆمپانیای گازپرۆمی ڕووسیەوە لەسەر کارەکانیان دەرکراون و کۆمپانیا پێیگوتوون کە ئێمە کارمان بە یەوە نەماوە بەڵام ئەو گوندنشینانە ناڕەزایی خۆیان دەردەبڕن و باسەوە دەکەن کە لە جێگەی ئەوان خەڵکی جێگەکانی دیکە لە سنووری گوندەکەیەوان دانراوە بۆ کارکردن لە کۆمپانیا نەوتەکان لەیەکی نۆی 2015 لە شەریکەی گرێوەڵفی نەوکاتە لێ دەرکریان تێگەی تر دوایەوە کۆمەلە خەڵک ئەو کاتی دەرکیا کریا 400 دۆلارەکەی تر وعدی پێدان ئەو 400 دۆلارە دامەزرێنێت تێگەی دوایە ئەوانەی نەکرد و بە هەمان شێوەی زەڕێکی کریاوە تۆ لە گوندی ملە سوورەکەن هەر بەسەر بە میلقاسمە چۆن بژین ئیتر دوایەوە لەوێ خەڵکی ئاوردە لە بەردەڕەشەوە لە زاخۆوە کۆمپانیاگا ئاوردێتی دەیان جار خۆم چوومە دەلای مدینەقەیەوە شاهدەکانە دەیان جار ڕۆیشتمە دمە کاکی گیان من شاهدەمەیە دام بنە لە بەردەڕەشەوە لە ئینوهاتۆ ئەڵێ بەسەر چاو تا ئەم دەقە هیچ دەنگێکی نەوە خەڵکی زۆر خراپە شوێنمان هین ئەملاولایە هین ئەمنەین کەلارە هین کفریە هین سمودە هین سلێمانیە هین باوەنوورە هیچ ئیشێکم نیە بەس هەر هەم نەماڵە ئیسا ئەم کۆمپانیا خەڵکی ئاوایەکەی دەرکردووە و خەڵکی لە شار و هاوردووە لێراکە ئیشەکە و خەڵکی ئاوایەکە شا لە ماڵە کۆمپانیای گازپرۆمە هاتووە ئێستا ئێمەش وەکو داواکاریمان ئەوە تانەمان خەنەوە سەر ئیشەکەی خۆمان و خەڵکی ئاوایەکە هیچ ئیشێکمانی لە ئاوایەکەی لە سنووری گوندەکانی شارەدەی سەرقەڵای سەر بە شارۆچکەی کفری کۆمپانیای گازپرۆمی ڕووسی باوکاری چەند کۆمپانیایەکی لۆکالی کۆمپانیایەکی چینی کاری دەرهێنانی نەوتەکە بەڕێوەبەری شارەدەی سەرقەڵا ئاماژە بۆ دەکات کە هیچ وادەیەک لەلایەن کۆمپانیاوە دیاری نەکراوە بۆ گەڕانەوەی ئەو کرێکارانە جەختی لەسەر ئەوەش کردەوە کە هەر کاتێک کۆمپانیا پێویستی بەوان بێ ئەوە ئەوان دەگەڕێنەوە سەر کارەکانیان کۆمپانیای گازپرۆم کاتێک کە دەست بەکار بوو خەڵکێکی زۆری لێ زیاد بوو ئیشەکانی پێویستی بە خەڵکی کەمتر بوو ئەو خەڵکی کە لێیان زیاد بوو ئیزنیاندا و گەڕانیانەوە ئێمە داوامان لێکردن کە بیان گەڕێننەوە ئەوان ئاماژیان بەوە کرد هەر کاتێ پێویستیان بە هەر کرێکارێک هەر ئیشێک بێت لە ڕێگەی ئێمەوە داوایەکەن لە ئێستا یاڵێن پێویستمان بە کەس نییە هەر کەی پێویستمان پێبێت داوا لە ئێواکن بۆ دامەزراندن بەپێی ئاماری کۆمپانیای گازپرۆمی ڕووسی کە بە یەکە کارگێڕیەکانی ئیداریی گەرمیان و شارەدەی سەرقەڵا دراوە لە گوندەکانی سنووری سەرقەڵا لە ئێستادا نزیکەی 10000 بەرمیل نەوت وەردەگیرە بەڵام گوندنشینان دەڵێن دەوڵەمەندی ناوچەکەمان بە نەوت سوودی نەبووە بۆ ئێمە بەڵکو سوودی بۆ خەڵکانی دیکە هەبووە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان